دەسەڵات داریەتی بەریتانیا لە عراق و کوردستان و لەسەر وەختی شۆڕشی شێخ مەحموودی حەفیدا نەجەرسۆن سێ ساڵ حاکمی سیاسی نزەکان بووە لە سلێمانی. لەو ساڵانەی کە لە سلێمانی بووە نەجەرسۆن بەو جۆرە کاری کردووە کە هاوڵاتیانی شارەکە وەکو گەورەیەک لێی بڕوان و لە بەرامبەریدا بچووکی بنوێنن. هەر بەم هۆیەوە بڕیارێکی دەرکردبوو کاتێک بە ناو شار و شەقامەکانی سلێمانیدا گوزەر دەکات دەبێت هەموو کەسێک لەبەری هەستێت. ڕۆژێک مێجەرسۆنی حاکمی سیاسی گنزەکان لە سلێمانی بە بەردەمی دوکانی مەلاعەلی مۆرهەڵکەندا دەڕوات. مەلاعەلی لەبەری هەڵناسێت، بۆیە دەنێرێت بە شوێن مەلاعەلیدا و بەهۆی ئەوەی کە لەبەری هەڵنەساوە سەرزەنشتی دەکات و ڕەشەشی لێ دەکات. مەلاعەلی مۆرهەڵکەند لە بەرامبەر هەڕەشەکانیدا بە مێجەرسۆن دەڵێت کەس بە زۆر ئەحترامی کەس ناگرێت، ئەگەر بە زۆر بێت ئەوە تۆ داگیرکەری و ئیمانەکەم ڕێم پێ نادات لەبەرت هەستم. پاشوەڵامەکەی مەلاعەلی مێجەرسۆن وازی لێ دێنێت و سازش پێکردنی دەهێڵێتەوە بۆ پلانێکی تر. پاش دوو مانگ مێجەرسۆن دەنێرێت بە شوێن مەلاعەلی مۆرهەڵکەندا و پێی دەڵێت بۆمان دەرکەوتووە، تۆ پیاوێکی باش و ڕاستیت. لەبەر ئەوە بڕیارمانداوە هەموو مانگێک 40 ڕوپیەت بۆ ببڕینەوە. مەلاعەلی دەڵێت من کە ئیمانەکەم ڕێگەم پێ نەدات لەبەر تۆ هەستم، ڕێگەشم پێ نادات پارەی دەمکوتکردنیش لە تۆ وەربگرم. مەجەرسۆنیش پێی دەڵێت بڕۆ، خوا بتکات بە قوربانی عەقڵ و ئەخلاقت، بەخوا ئەگەر ئەو پارەیەت وەربگرتایە ئەوەندە شەقم تێ هەڵدەدایت ڕێگەی ماڵی خۆتانت نەزانیایە. حەمە بۆریش کە پیاوێکی دەربار و بەردەستی مێجەرسۆن بووە ڕێک بە پێچەوانەی هەڵوێستی مەلاعەلی مۆرهەڵکەنەوە بوو. ئەو پەڕی بچووکی بۆ مێجەرسۆن دەنواند. هەر کاتێک سەگەکەی مێجەرسۆنی دیوە بۆ ئەوەی خۆی زیاتر بباتە پێشەوە وەکو گنزەکان خۆی نیشان بدات سەرباری خزمەتکردنی سەگەکە باوشی پیا ئەکرد و دەستی پێدا دەهێنا. ڕۆژێک مێجەرسۆن بە حەمە بۆر دەڵێت حەمە کەم دەست بەو سەگەدا بێنە، بەخوا بچیتە ناو سەگەکەشەوە نابیت بە ئینگلیز. من حەز دەکەم لە سەردەمی ئێستەماندا و لە کوردستان حەمە بۆرمان زۆرە، جا تۆ پێت وایە مەلاعەلیمان زیاترە یاخود حەمە بۆر؟